سلێمانی و گۆران دووبارە سڵاو لە سلێمانی هەواڵ و زانیاریەکان چین. سلاو دەتۆ لە بینەرانی KNN-ش هێرش ئەمڕۆ 15 نۆڤەمبەرە، وەکو خۆشمان نەزانین 15 نۆڤەمبەریش ڕۆژی جیهانی ژینگەیە و ساڵانە لەم ڕۆژیشە چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام ئەدرێ و ئێرە دەباشانە لە سلێمانی و ناوچەیەکی گەشتیاری و بەردەوام هاوڵاتیان ڕوولێرە دەکەن. ئەمڕۆ بەشی خزمەتگوزاریەکانی شارەوانی سلێمانی لە کاتژمێر 9:30 خولەکە، ئەگەر هاوکارم دیمەنەکانتان بۆ بگوازێتەوە، سەرقاڵی پاکردنەوە و شۆرینی ئەم شەقامانە بوو و تایە سەرجەم ئەو پاشماوە و خۆڵ و خاشاکەی ئەم شەقامەیان کۆ کردەوە کە باڵین لەلایەن هاوڵاتیانەوە بەکارهێنرا بوو فڕێدرا بوو. هەروەها یەکێک لە چالاکانی دیکە چاندنی یاخود ڕواندنی چەند نەمامێکە کە مەبەستیان لە بەرزکردنی ڕێژی سەوزایی ژینگەی سلێمانیە. هەروەها یەکێک لە چالاکەکانی تری ئەمڕۆ سلێمانی خود یەکێک لە زانیاریەکانی ئەمڕۆ سلێمانی ئەمەیە کە ئەمڕۆ لە کاتژمێر 11 دکتۆر دارا سەرپەرشتیاری تیمی پزیشکی تایبەتی کۆسرەت ڕەسوڵ کۆنگرەیەکی ڕۆژنامەوانییەکە و لەم کۆنگرە ڕۆژنامەوانیدا با بڵێین کۆتا پێشاتەکان لەبارەی ڕۆژی تەندروستی کۆسرەت ڕەسوڵەوە ئەخاتە ڕوو. بەگشتی ئەمە زانیارەکانی سلێمانی بوون هێرش ئەگەر ڕێمەلایتەوە. بەڵێ سوپاس بۆ زانیارەکانت گۆران عەبدوڵڵا کە لە سلێمانییەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ